هەمیشە سڵاوتان لێبێت لە بەرنامەی بەخشەر چاکەکارە جوبران خەلیل جوبران ئەڵێت لێبوردن مانای ئەوە نییە کە تۆ هەڵەیت بەڵکو مانای ئەوەیە کە ڕێز لەو پەیوەندییە ئەگریت کە لەگەڵ ئەوانی ترا هەتە و گرنگییەکی زۆری پێیت ئەوە گرنگی لێبوردنە داوای لێبوردن بابەتەکەی ئەمڕۆ لەگەڵمانایە لە میسرەوەیە، ناکۆکی نێوان دوو خوشکە، ناکۆکیەکە کە تەمەنی نزیکەی هەشت ساڵە کە قسە ناکەن بەیەکەوە، بێگومان ناکۆکیەکە لەسەر پارەیە، هەموو وردەکاریەکانی ئەم چیرۆکە ئەبینین، بەڵام سەرەتا پێشوازی لە خاوەن داواکە ئەکەین ساڵیحە حەسەن. بەخێر بێی. بەخێر بێی خاتوو ساڵیحە، فەرموو. بەخێر بێی. چیتە وا شڵەژاوی وەک ئەوەی نەتەوێ بێیتە ژوورەوە وانیە؟ وا هەستم کرد. نا بەخوا من زۆر پەیوەندیم پێوە کردیت و نا بەڵام ئەتەوێ بگەڕێیتەوە ناتەوێ ئەڵقەکە نا تەواو نا بکەیت؟ تەواوی یەکەم بەڵام وا بیرم کە ئەترسیت وایە؟ نا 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 ساڵیحە لەگەڵ خوشکەکەی پەیوەندیەکی زۆر باشیان هەبوو بەر لەوەی دایکیان بمرێت دایکیان بەر لە هەشت ساڵ مرد لە یەک زویر بوون شەر دروست بوو ئەوە هەشت ساڵیشە بەیەکەوە قسە ناکەن نێکتریشیان بینیوە هۆکارەکەی هۆکارەکەی ئەوەیە کە ساڵی حابەر لەوەی دایکی بمرێ لەگەڵ یاژیە دایکیشی خشڵی هەبوو نازانم ڕەنگە شتی وای هەبووبێت بۆیە کە دایکی مرد لەبەر ئەوەی ئەو لەگەڵ دایکیا ژیا هەموو شتەکان و هەموو خشتڵەکەی برد سەماح زویر بوو کێ زویر بوو؟ خوشکەکەی زویر بوو سەماح زویر بوو چونکە سەماحیش پێی وابوو کە دەستی هەبووە لە یارمەتیدانی دایکی یارمەتی یاوە بە پارە یارمەتی ساڵیحەی خوشکیشی یاوە زۆر دڵی شکا و لەو بابەتە زویر بوو پەیوەندی لەگەڵ خوشکەکەی بڕی و ئەوە هەشت ساڵە قسە ناکەن بەیەکەوە. ساڵحە خشڵەکان چیان بەسەر هات؟ هیچ، ئەو نزیکەی بایی 50 هەزار ئاڵتونی بەجێهێشتبوو، نزیکەی ئەوە نابوو. ئاڵتونەکە نزیکەی 50 هەزار؟ بۆیە بێگومان یانی ئەو نەخۆش بوو هەشت ساڵ بە نەخۆشی مایەوە بۆیە بەڵام من خەرجیمە کرد و هەموو شتێکم بۆ کرد. بەڵام سەماح یارمەتیای لە خەرجیە وانە؟ نا نا کەس یارمەتی نایاین. کەس یارمەتی نایان؟ بەڵام من بیسم کە ئەویش یارمەتی یاویت و وەک چۆن تۆ بەشێت لەو کەل و پەلانەیە هەیە ئەویش مافی خۆیەتی. باشە ئەو دەرفەتی نامێ کە من بیەمێ ینی شتێک لەو شێوەیە جارێکیان ڕۆشتم ئاڵتونێک بفرۆشم کە هی دایکم بوو دووبارە بۆ خەرجی چونکە چارەسەری گران بوو بڵێ ینی ئەو بەردەوام لەسەر جێ بڵێ هەروە پاش ئەوەی کە فرۆشتم بینیم سەماح وا بیری کردوتەوە کە پارەکە هی ئەوە بۆیە ئەوە ڕفتارێکی سەماحە کە من بیرم ماوە ینی بەڵام ئەو مانای ئەوە نییە کە بۆ ماوەی هە ساڵ بۆ ڕادەیە تووڕە بێت. باشە لەو هە ساڵەیە هیچ هەوڵێکە نەیەوە بۆ ئەوەی بۆ ڕوون بکەیتەوە زۆر هەوڵم بۆ منە چی کردووە ینی خەڵکم ناردووە بۆ لای پەیوەندی پەیوەندی پێواکەم تەلەفۆنم داخاتەوە نازانم ینی زۆر زۆر شتم کردووە بەڵام ئەو هیچ جواب نایەتەوە بەڵێ بارودۆخی تۆ خوشکەکە و چۆنە هاوسەرگیریتان کردووە؟ بەڵێ بەڕێز هاوسەرگیری و کردووە مناڵ و مێرد و ژیانی خۆ هەیە چەند مناڵە هەیە باسی مەم هەیە کچێک کچێک تەنها تاقانەیە لەگەڵ کچەکەت و مێردەکەت ئەژیت یان چ بارودۆخێک هەیە باشە ئەی سەماحی خوشکێ ئەوی زار لەگەڵ مێرد و مناڵەکەیەژی کاتێک کە دایکە لە ژیانا مابوو سەماح هاوسەرگیری کردبوو لەگەڵ مێردەکەی ئەژیا؟ بەڵێ ئەی چەند مناڵی هەیە؟ سێ مناڵی هەیە. ئا باشە ئێستا تۆ هاتووی بۆ ئەوەی چی بە سەماح بڵێی ئەمانەوێ بزانین چی پێڵیت؟ یانی من بەرنمەکەی تۆم مەبەست بوو بۆ ئەوەی ڕەنگە لەبەر ئەوە بێ کە بەردەوام سەیری ئەو بەرنمەیەکەم من زۆر حەز بە بەرنمەکەی تۆکەم زۆر بە دیاریشەوە دانیشم بۆیە ڕەنگە کە ئاشبوونەوەیەک هەبێ لە نێوانمان. ڕەنگە؟ بەڵێ. یەعنی دڵنیا نیت؟ یانی نەخ. هەوڵێکە؟ من هەوڵەکەیەم ئیشەڵا. باشە تۆ لە کوێوە هاتوویت لێم نەپرسیت؟ لە دارسەلامەوە هاتووم. لە دارسەلامەوە، دارسەلام ئەکەوێتە کوێوە؟ ئەکەوێتە سەر بە جیزەیە. سەر بە جیزەیە. بەڵێ ڕێک وایە. خانمەکەم ئێمە ئەوەی لە دەستمانا بێت ئەیکەین. ڕێک وایە بەڵێ. وانییە؟ ئەوەی تریشی ئەیەنە دەست خوا. ئیشەڵا. بەو شێوەیە بۆیە ئێمە داوەتمان ناردووە بۆ سەماح با بە یەکەوە بیبینین کە چۆن داواکەی وەرگرت. سڵاو لێبێ سەرچاوەکانم. بەڕێزتان خاتوو سەما حەسەنن؟ بەڵێ. ئێوە 38 ساڵن و بەڵێ. سێ مناڵتان هەیە وایە؟ بەڵێ منم بەڕێزی کیت؟ من ئەسمام لە بەرنامەی تۆز قەرداحیەوە هاتووم داوەتنامەیەکت پێشکەش کەم بۆ ئامادەبوون لە بەرنامەکە. ببورە ئەو بەرنامەی چییە؟ بەرنامەیەکی تازەی بەڕێز جۆرجە بەڵام ناتوانم ئێستا هیچت پێ بڵێم چونکە بەرنامەکە خۆی سوپرایزە بەڵێ. باشە بەڵام بەرنامەکە کەیە؟ گروپی ئامادەکردن پەیوەندی پێوە ئەکەن هەموو شتێکت تێگەیەنن. تاو باشە داواکە قبول کرد؟ داواکەم قبول کرد. بەڕێز جۆرج خاتوو سەماح داواکەی قبول کرد و ئیشەڵا ئێت کاتێکی خۆش. خوات لەگەڵ بێ. داواکە گەیشت بە سەماح و سەماحیش گەیشتە ستۆدیۆ سەماح ئێستا لە دەرەوەیە کەواتە چیرۆکەکە هەمووی زۆر بە کورتی ئەوەیە کە ساڵیحەی خوشکی داوای کردووە بێت بۆ ستۆدیۆ بێت بۆ بەخشەر چاکەکارە بۆ ئەوەی داوای لێبوردن لە خوشکەکەی بکات و لێی ببورێت ساڵیحە و سەماح بیری لێ بکەنەوە من پێم وایە کە دەبێ ئەو بابەتە لەسەر خێر کۆتای پێ بێت نزیکەی هەشت ساڵە بەیەکەوە قسە ناکەن پاش هەوڵدانێکی زۆر ساڵیحە حەزی کرد حەزی کرد ئەمڕۆ بێت و داوای لێبوردن لە خوشکەکەی بکات چونکە کێشەکە ئەو کاتە دروست بوو کە دایکی ساڵیحە مرد و ساڵیحەش لەگەڵ دایکیا ژیا ساڵیحە دەستی برد بۆ خشڵەکانی دایکی و بۆ هەموو شتەکانی دایکی. ئەو خوشکەی زویر بوو لەگەڵیان ناژیا و ئەو هاوسەرگیری کردبوو. سەماح زویر بوو، پچڕانێک ڕووییا کە تەمەنی هەشت ساڵە. ئێستا ئەیبینین بزانین تێڕوانینی سەماح چییە. فەرموو سەماح خان. بەخێر بێی. زۆر سپاس بەڕێز بەخێر دەتوانی. بێی خاتوو زۆر سەماح. سپاس. فەرموو چاوەکەم بەخێر بێیت. گەورەو کردین. زۆر سپاس سپاس دەکەم. سپاس بۆ ڕازی بوونە بە خوا داواکە. بتپارێزێت. یانی ئەوە بەڵگەی باوەڕ و بەڵگەی خۆشەویستیە زۆر خوا سپاس تۆش تۆ ناوت بپارێزێت. سەماحە بەڵێ. ئەزانی بەرنامەکەمان ناوی چیە؟ نا نەوەڵا. نایزانیت؟ ناوی بەخشەر چاکەکارە سەماح و لێبوردە و بەخشەرە. خوا بتپارێزێ یاخوا بەخێر ئیشەڵا بیت. تۆش بەخێر بێیت. سەماح چەند مناڵ هەیە ماشەڵا؟ مەحمود و نەدا و مەلەکم هەیە. مەحمود تەمەنی چەنە؟ 21 ساڵ. ماشەڵا ژنە بۆ هێناوە؟ نا نا هێشتا نا. هێشتا چی ئەکات؟ ئیش ئەکات. کار ئەکات. بەڵێ. لە زانکۆ خوێندنی تاو کردووە دەرچووە؟ نا شەشی تەواو کردوو نەچۆتە شەشی زانکۆ. تەواو کردووە کاری چی ئەکات؟ ئاسایشە لەناو ئاسایشە لە کۆمپانیایەکە. کۆمپانیایەکی ئەهلی. ئەی کچەکان؟ نا کچە بچووکەکەم حەوت ساڵە و ئەوەی تریشیانم حەڤە ماشەڵا. ساڵە و هەردووکیان ئەوەنن. ماشەڵا. سپاس دەکەم. خوشک و براو هەیە چەنە هەیە؟ ئا بەڵێ خوشکێکیشم هەیە. تەنها خوشکێک؟ بە تەنها؟ براو نییە؟ نا یەک خوشکم هەیە. یعنی براتان نییە؟ خاتوونەکەم ڕەنگە تۆ بپرسی هۆکاری ئەوە چییە کە تۆمان داوەت کردووە بۆ ئەم بەرنامەیە وانە ماشەڵڵا لێ بێ پێکەنینەکە و ینی هاتووی بە پێکەنینی ڕازی لە ڕاستیە من من نێوەندێکی باشم ینی خەڵک دێنە لای من و ئەڵێن ئەمانەوێ فلان کەسمان بۆ داوەت بکەیت بۆ ئەم بەرنامەیە چونکە ڕەنگە کێشەیەک لە نێوانیانە هەبێ ڕەنگە بیانەوێ یەکتری ببینن ڕەنگە قەرزێک هەبێ ڕەنگە ئیتر ئێمە ئەوە ئەکەینە سوپرایز حەزەکەی بزانین کێ داوەتی کردویت بێگومان کەواتە سەیری ئەو شاشەیە بکە. باش بینی و زانی و کێیە؟ ناوی چییە؟ هێشتا ناوی بیر ماوە؟ سەماح من داوای لێبوردنەکەم مەبەستم نییە نە ئازارێ بم نەیانی ئاوا ئازار بچێژی تۆ بەڕێزەوە هاتووی بۆ ستۆدیۆ و ئیشەڵا بە ڕێزی شۆچیتە دەرەوە ئەوە ساڵی خوشکتە ساڵیحە لێم پرسی بۆچی داوای کردووە کە من ببینێت ئەوە هەشت ساڵە بەغەمی ئەوەوە ژی کە خوشکە تاقانەکەی نابینێت بوو تەواو دایکتان خواری خۆش بێ مرد تاوان بارە کرد بەوەی کە کەل و پەل و خشڵ و نازام چی بردووە بەڵام ینی من هەواڵەکەم 20 چیرۆکەکەم 20 ڕەنگە هۆکار بی بە سەماح شایانی ئەوە بێت چونکە ئەو خەرجیە کرد بۆ دایکی بۆ دەرمان بۆ چارەسەر بۆیە تەنانەت بەر لە مردنی دایکتان خشتڵەکانی فرۆشتووە گرنگ ئەوەیە ئەوە خاڵەکە نییە خاڵەکە ئەوەیە کە ئێوە دوو خوشکن لە یەکتی زیاتر کەستان نییە لە دنیاە ئاوا تا کۆتایی پەیوەندیتان نابێ بەیەکەوە و لە یەکتر زویر دەبن تا مردن ئەبێت ساڵحە نامەیەکی بۆ ناردووی بۆتە خوێنمەوە. خوشکە بەنرخەکەم سەماح. پارەی دنیا هەمووی هیچ شتێک ناهێنێت ئەگەر تۆم لەلا نەبی کە هەموو تەمەنێ پاڵپشتم بووی من بەجیمێ خوێنەوە چاو برسێتی خراپە منیش چاو برسی بووم و مافی تۆم خوارد باجەکەشیم زۆر بە خراپیایەوە ئەو ڕۆژەی پێویستم پێو بوو لەلام نەبوویت ئەو کاتە زانیم لە ئاڵتونی هەموو دنیا بەنرختریت پەشیمان بوومەوە لەوەی لەگەڵ تۆیا کردم پەشیمان بوومەوە لەوەی کە توانیم لێت دوور بکەومەوە وانەیەکیش فێر بووم لەبەر ئەوە من هاتووم لە بەرچاوی هەموو خەڵکا داوای لێبوردن لێ بکەم ئەمڕۆ سەرە ماچکەم پێ بڵێم تۆ ڕاست بوویت منیش هەڵە بووم بۆ پارەکەش مافە پارێزراو هەر کاتێک ویتێ وەریگرەوە هەر کاتێک پێت خۆش بێ بەڵام گرنگ ئەوەیە با دووبارە بینەوە بە خوشکی یەک و خۆشەویست لەبەر ئەوەی زۆر بیرتەکەم من ناتوانم دوور لە تۆ بژیم زۆر بیرتەکەم سەموحە ئەی خاوەن دڵە سپیەکە من داوای لێبوردنی لێ ئەکەم داواشە لێ ئەکەم بمبوریت بەخشەریش چاکەکارە. بە شتێک وەڵامی بەرەوە قسەیەکمان بۆ بکە فەرموو. استغفر الله خوایە ئەو ستەمی لێکردوم ستەم چی؟ ئەو ستەمی لێکردوم من لەگەڵتم. ناتوانم ئێمە هەمومان گەواهی ئەدەین کە ئەو ستەمی لێکردویت خەڵک هەمووی ئەزانێت کە ئەو ستەمی لێکردویت بەڵام لە هەمووان زیاتر کە زانێ ستەمی لێکردویت ئەو خۆیەتی چونکە ئەو پێی وتی بمبورە من هەڵە بووم بەرامبەرت بە تۆ بەڵام تەواو تاکەی تاکەی تۆ بێبەشی لەوەی کوڕەکەی ببینیت کچەکی ببینیت ئەو بێبەشە لەوەی کوڕەکە و کچەکانیشی ببینێت بێبەشن لەوەی یەکتری ببینن ژیان ئەڕوات ئێوە ژیان بەجی هێشتون تۆ لەلایەکەوە و ئەویش لەلایەکی ترەوە هەموو کێشەکە ئەزانین ئەشزانین کە چەند ستەمی لێکردویت ئەگەر حەزەکەی دووبارەی بکەیتەوە و گوێمان لێ بێتەوە بیڵێرەوە چۆن ستەمی لێکردویت. بەڕێزەکەم من بەر لەوەی کە دایکم بمرێت ئەو چوو ئاڵتونەکەی فرۆشت من خۆم لەگەڵیا بووم لەگەڵیا ڕۆشتم. بەڵێ. چووم پێم وت دووبارە چووم ئاڵتونەکانم بۆ کڕیەوە بردمەوە بۆی پێم وت ئەگەر پارەت نییە بڕۆ بیفرۆشەرەوە پارەت بەدەست بهێنە. بەڵێ. کە دایکم مرد ئاڵتونەکەی هەمووی برد. بەڵێ. منیش داوای مافی خۆم کرد بەر لەوەی داوای بکەم ئەبوایە خۆی بماتێ نەک من داوای بکەم ستەمی لێکردم. نا ئێستا ئەمڕۆ ئەو نکۆڵی لێ ناکات ئەو نکۆڵی لەو شتانە ناکات نکۆڵی نەکردووە با بهێڵین با بهێڵین قسە بکات ساڵیحە کەمێک دەنگێ بەسکەرەوە تۆ مەبەست ئێمە بووە بوو هاتووی بۆ ئێرە ئەمە دەرفەتێکە ئەوە تا خوشکەکەش هاتووە هێناومانە بۆ ناو ستۆدیۆ و لێرەیە سەماحیش لەگەڵمانای ئێستا ئەوە دەرفەتە بۆ تۆ باوەڕی پێبهێنیت بۆ ئەوەی ببورێت چی هەیە پێی بڵێ فەرموو من پێڵێم لێم زویر مەبە و گوێت لێیەتی؟ دەنگێ بیستیت؟ بمبورە هیچ کێشەیەک نییە لێم زویر بی یعنی تکا لێکەم سەماح کەمێک سەیری بکە کەمێک لە شاشەکەەوە سەیری بکە سیرکە کەمێک کەمێک سەیری شاشەکە کە فەرموو هیچ شتێک ئەوە ناهێنێ کە ئاوا لە یەکتری زویر بین و پاشان تۆ پەندەکە و بیستواڵێت هەموو کەسێک بەشێکی لە ناوەکەی هەیە تۆش ناوە چییە؟ سەماح بەڵێ سەماح سەماح تەواو ساڵحە یانی ها کەمێک نەرم بۆتەوە دوو قسەی بۆ بکە من بەخوا نامەوێ ئەوە نەزویر بێ یانی ڕەوا نییە تا ئێرە بێت و دووبارە لە یەک زویر بین یعنی لێرە بیبینم و بێم بۆ لای تۆ و دووبارە هەر زویر بوونەوە کە بمێنێتەوە ڕەوا نییە یعنی من ئەمەوێ ئاشت بینەوە ئەمەوێ تا کۆتایی بەرنمەکە لەگەڵی ئاش ببمەوە خەریکە دڵ بەوەستێ دڵتەوەستێ دڵتەوەستێ کەمێک خۆڕاگر بە کەمێک خۆڕاگر بە تەواو گەیشتنە شوێنێک یانی ئیشەڵا سوودابن ئەڵێ دڵمەوەستێ ساڵیحە باشە دەی من وا بینم کە تۆ لێیە بوریت زۆریش بیرەکەیت و حەزەکەیت بچی بۆ لای من وایە بینم کە تۆ چاوەڕێیت بە زووترین کات ئەو نێوەندە لابەرین وانە؟ ها؟ بەخشەر چاکەکارە؟ بیڵێ. بەخشەر چاکەکارە. بەخشەر چاکەکارە. فەرموو وەرە وەرە بۆ ناوەڕاست تۆش وەرە بۆ ئێرە ها ئێرە سپاس بۆ بەخشەر چاکەکان سەرکەوتوو بن خوابتان پارێزی بێکەوە بڕۆن سڵاو بگەێنن بە خانەوادە و مناڵەکانتان لە خۆشیاتان پارێزی لەگەڵ خۆش بێ. هەمیشە ئەڵێین سوپاس خوایە گیان کە لەسەر خێر کۆتایی هات و ئاش بوونەوەکە ڕوویە ئەچینە بەرنمەیەکی نوێ و چیرۆکێکی نوێ لە بەخشەر چاکەکانە.